خوایە گیان بە قوربانت بم خوایە جارێکی دیکە خدری زیندە بێنیەوە بەرامبەرمان خوایە. ماڵمان لە هەولێری نوێیە لە فەرعی مزگەوتەکە ڕێک دێیە خوارە سێیەم ماڵە چارەم ماڵ ماڵی لالیا ئەوان هەبوونن با نەچێتەوێ با بێتە ماڵی ئێمە خوایە بەقوربانت بم. ئەم لێی شێ و یەک داخلیش نیە دەی خوایە ڕزقێ بنێری خوایە وەرە خوایە کرێچی بیت و ئاوا ئیشیش نەبێ خوایە خوایە گیان خوایە گیان من چیە بینم کورە بەخواوە خۆ لە خدریزی ناچێ. سلام علیکم. علیک سلام و رحمە اللە و برکاته. دە تۆ دانەبەزیتایە کوڕی من. کورە چۆن دانابەزم. ها ئەولای ساڵح ئاواتی. دەستە ماچم بەقوربانە بم. یاڕەبی ڕۆڵە خوا لە دایک و باوکی خۆتێ نەسێنێ. وەڵاهی مامە گیان دایک و باوکم وەفاتیان کردوە. ئا ئیشەڵا پەپوولەی بەهەشت. دەستی ماچەکەم. ئەڵێم بەخوا هێزی قاچ و قولەکەم نیە ڕۆڵە تا ئەو پێشەمبەرە. کورە ئەو خەمە سەر ئەو دوو چاوم بۆ کوێ ئەڵێی خزمەتێ ئەکەم فەرموو فەرموو. ئەی بۆ نەچمە پێشەوە؟ حەزەکەم لە دواوە بی تایبەت تایبەت چاوم لێ بێ لە ئاوێنەکەوە. دە باشە. یاخوا بەخێر بێی فەرموو ئاگات لە خۆت بێ. یا اللە خوایە بە ناوی تۆ. یاخوا بێوەی بێ ڕۆڵە وەکو ئەوەنە ساڵحیت خوا دەست بە باڵتەوە بگرێ کوڕی من. یاخوا بەخێر بێی مامە گیان ئەو دەسانە و ماچەکەم. ئەڵێم کوڕی من شکور لەگەڵ نوێژەکان تا باشی؟ لە خوای گەورە بەزیا بێ لە خوای گەورە بەزیا بێ خۆت ئەزانی مامە گیان ئێمە هەر دیانەتەکە و عیبادەتەکەمان بۆ مێنێتەوە بەڵام ئیتر لەم تەمەنەشا بەخوا ئینسان هەر غەڵەت هەر ئەکا. نابێ نابێ غەڵەت بکەی کوڕی من. تۆ مادام قورئان هەیە و مادام خەڵکی پیاو چاک هەیە ئەبێ نەسیحەتەکانی ئەوان وەرگریت ئەبێ دایمە ڕوو لە خوا بیت بە قوربان نوێژەکانت نەچێ. ئەزانی چۆنە ژیان خۆ دەزانی. ژیان ئەم ژیانەی کە ئێسە ئێمەی تیاین ئەوە کاتیە ئەڕوا گوزەشتەکا لەوەو دنیا ژیانی ڕاستەقینەی پێوترێ کوڕی باوکم. دەدەی بلە دەدەی بڵێ فرسەتە پێی بڵێ خێرا بە قورعان ئێستا ونە بێت و لە دەست بچێت. کوڕی من ئا لەو پێشەوە دامگرە بە قوربانێ بم ها ئەوەش کرێکەتە ڕۆڵە. یا اللە بە ناوی تۆ خوا. شەوە چی لێ هاو حەقێ بە ملی شکاوە بلە لە داری دنیایەک ئیشی باش نەکرد بە قورعان باشە چۆن ئەو پیاو چاکەم لە دەست دەرچوو لەم بێ ئیشی و لەم بێ معاشی و لەم بێ پارەیە چۆن فریا نەکەوتم پێی بڵێم دوو دوعای خێرم بۆ بکە باشە خوایە گیان تا بەزی دیار نەما عەرز قوتیە هەوا بردی عاسمان بردی چی لێ هاو نازانم نازانم ئەم چاوانەی من کوێر بوو لەم عاستەیە خوایە خوایە زۆر شکورم بۆ بەشەو خوایە با بڕۆم دیار نەما. باشە باشە ئەی هەوار ئەی هەوار چۆنە دەستم دەرچوو خوایە ئەلم زروفەی ئێسای منیشە کە چەند وێرانم بێ ئیش بێ کار کرێچی چۆن ئاوا لە دەستم دەرچوو خوایە. کاکە سەلام. سەلام سەرچاو. چۆنی؟ بژیت. هەتا ناو شارەمان بی؟ ئەی خوایە زۆر شکورم بۆ بەشەو خوایە لەو پیاو چاک و خدریزینەوە بیتەوە سەر چی؟ بۆ من چیمە؟ فەرموو کاکە. ئیسە ئەم بیتە ناو شاریان نا؟ فەرموو. ئەم بی تەواو؟ ئا سەرکەوە فەرموو. باشە برا. چۆنی باشی؟ بژیت. فەرموو بڕۆ. ماشەڵا لەو شکڵە و. خۆش بی. زۆر زۆر جوانم زۆر پێم ئەڵێن ئەڵێن تۆ لە ئەوروپیەکان ئەکەی لە خەڵکی کوردستان ناکەی. دیارە ماشەڵا لێ بێ. ئەوە باشە تۆ ناکرێت تۆزە سیما و تۆزە پیاوانە بێ عەمرێن نەمێنێ. بۆ عەیبم چیە کاکە قسەی زۆر سەیرەکەی. قسەی سەیری چیە بکەم کاکە تۆ خۆت دەبینیوە؟ عەیبم چیە؟ نازانم ئێستا نازانم تۆ نازانم نێری مێی نازانم تێناگەم. نێرم. تەکسەکەم بە دڵ نییە کوا گۆرانیەکی دیسکۆ I wanna disco mano I like ئانامە دیسکۆ وەرە هێواش هێواش عەمرێن نەمێنێ سەوتم زۆر خۆش ڕابەڵێم. کۆرە ڕابی چی عەمر گوێ بگرە پلیز پلیز وان مینیت A phone is on on the zone is a ballet I come on some laugh and a night your baby not I don't like دەنگ بە بەس بە دابەزە لەویا I don't like دابەزە من تاقەتی ئەوەم نییە دابەزە. دابەزە خوێڕی دابەزە دەی دابەزە وەرە. چیتە وەڵ. دابەزە. ئێ دە بۆستەکە. دابەزە عەمرت نەمێنێ دابەزە. وەرە دە بڕۆ عەمرت نەمێنێ. بۆستە. خوێڕی. شەوە چمە کڵەب نایەی؟ وەرە دە بڕۆ عەمری خۆت و کڵەبت نەمێنێ دە بڕۆ دەی. هەر دیارە لە گیتار نازانی. وەڵا نەوەسی لەم ناوەیە. خوێڕی. Help! Help! یارمەتیم دەنە کوڕە لێمە دا. ناچۆ ناچۆ بڕۆ دێی. ئاخ ئاخ ئاخ. بەخێر بێیەوە. کورە ئەڵڵا ئەڵڵا تخوا بە عەزێتی نەگە ئەڵڵا. لۆ چ؟ سەیری ئەو بۆنە تو واز لەوە بێنە. ڕەسمێکمان هەیە ئی خۆم و خۆت ئەها ئی بوو گوزاوایی ڕەسمەکەی خۆم و خۆ دەرەکەی چوارچێوەکەم بۆ هێنی ئەمەی تێکەم ئەمە. بۆ ئەمە چییە؟ کورە جا چی نا ئەوە ئەوە چیەکەی ئەوە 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 پەلاماری دڵی منەیە ئەوە ئەوە بە ئیهمالی ئەگیرێ واز بێنە خزمەتی کە. چییە ئەوە بۆ شێتم دەکەی چییە ئەوە؟ ها بۆنی بۆنی یە بۆ ئێرە. وەڵا بەس بۆنی نایە. ژنەکە ئەمڕۆکە ئیشی داخلیمە کرد ئیشی تەکسیمە کرد. ئێ؟ کابرایە سەرکەوت لەگەڵما بڵێ کێ بوو؟ کێ بوو؟ خدری زیندە بوو پیاو چاک بوو پیاو چاک. خدری زیندە بێ بۆ لای تۆ. بۆ من چیمە ژنەکە؟ هیچ نییە بەس ئەوە چۆن بینیوتە شتی وا چۆن دەبێ؟ هاوسەرکەم ئەوەنە شڵەژا بووم ئەوەنە سەرم لێ شێوا بوو هەر بیری ئەوەم نەبوو پێی بڵێم دوو دوعای خێرمان بۆ بکە ئێستا بۆ خۆی دەوڵەمەند ببووین خاوەنی خانوویەکی جوان پارەیەکی زۆر. باشە کە ڕاتگرت دابەزی بۆ ئەو کات پێت نەگوت؟ کورە پێم وت ژنەکە لەگەڵ پارەکەم لێ وەرگرت ئاوڕم مایەوە خدری ژنەکە دیار نەما. ئەم چاوانەی من کوێر بوون نەیبینی. ئەتوو هەر وای هەر وا ئیهمالی ئەگەر هەر وا ئیهمال نەبایە ئێستا دوو دوعای بەخێری بۆ کردبووی لەناو خانی خۆمان دانیشتبووین. ئەرێ دە چی بکەم ژنەکە سەرم لێ شێوابوو تۆش ماڵاوێ خۆ بان قەز وام نەکردووە. بۆ سەرت لێ شێواوە لەبەر چی سەرت لێ شێواوە؟ وەڵایی لە خۆشیا بوو لە ترسا بوو نازانم لە چیا بوو. ها دایکە چیا؟ بەڵێ دایکە. نا نایەی. کچێ دایکە ئەمڕۆ بلا خدری زیندەی سواری سەیارەکەی کردووە. ئا بە تاکسی گەیاندوێتی. وەڵڵا بەڕاستمە ها قسەی لەگەڵ بکە. بگرە پێی بڵێ. ئامۆژن چۆنی؟ کورە ئامۆژن گیان کورە من چوزانم غەدری زیندە بوو وەڵڵاهی کە دابەزی نەما دیار نەما عەرز قوتی یا نەما هەر بوونی نەما بوو ئەڵێ بوو بە هەڵم بوو دیار نەما کورە دە چی بکەم توخوا ئامۆژن قسەم بۆ ناکرێ ئەرێ توخوا. دە دایکە تخوا خۆمان موشکلەی دنیامان هەیە دایخە دوای بۆت دەکەمەوە قەت ئیستفادەی هیچت نییە. ئەتۆ ئێواش ئاگا لەو پێنجە بێ ئەڵڵا لەو بۆنە ئەرێ ژنەکە تۆ زۆر سەیری ماڵا بێ وەڵڵای من سەرم لێ شێوا. وەڵای تۆ سەیری دە ئەو زمانە لە کێ بوو کەس هەیە خدرە زیندە ببینێ هۆشی لای خۆی نەمێنێ. تۆ دیوتە؟ نەوەڵا نەمدیوە. ئەی کە نەمدیوە بۆ قسە ئەکەی ژنەکە؟ ئەڵێم وانە بوو ئێستا مارسیزی مایباخم ئەکرد بە تەکسی وای توخوا. هەر ئیشی تەکسیشت دەکرد. وز بە قسە مەکە یەک سەعاتە پێت ئەڵێم چۆ چوارچێوە بمێنە بۆم ناری ئەبێ خۆم بچم. لە ژنەکەی بشەوێ بڕۆ بۆ خۆت بیێنە. ئەڵڵا بۆم خۆش. خوایە گیان بە قوربانت بم خوایە جارێکی دیکە خدری زیندە بێنیەوە بەرامبەرمان خوایە ماڵمان لە هەولێری نوێیە لە فەرعی مزگەوتەکە ڕێک دێیە خوارە سێیەم ماڵە چارەم ماڵ ماڵی لالیە ئەوان هەبوونن با نەچێتەوێ با بێتە ماڵی ئێمە خوایە بە قوربانت بم. ئەگەر خوای گیان سوپاس بۆ تۆ کورە خوای گەورە منی خۆشە خدری زیندەگی کردو ئەی وە قوربانە بم. ڕۆڵ تۆ بە شەری سیاقەت ئاوا کرێ؟ کورە بە قوربانی تۆ بم کورە وە تۆ لە کوێی وەرە وەرە بە قوربانی مەکە مەکە شرواڵەکەم کەوتە خوار. تۆ لە کوێ کورە زیارەتەکەم. ئای چی ڕۆڵە چییە تێک چووی؟ کورە تێک نەچوو تۆ پێش هەموو شتێ دوو دوعای خێرم بۆ بکە. دەی ئیشەڵا ساڵح ئەبیت و ئیمانێ بە قوەت دەبێ. کورە ئامین ئەجمەعین کورە ئەوە ناڵم دوعای خێرم بۆ بکە پارەم زۆر بێ وەزعم باش بێ. ی کوڕم جا ئەگە بە دوعای من نەبوو من دوعام بۆ خۆم ئەکرد ئەوەتا من قەرزاری دنیا و حەکە و پەکەم ئەوەتا حەرەسم لەم بینایە شەو نایەرم تۆ بڕۆمە ماڵەوە بەخوا سێ ڕۆژە تەماتە سوورەکەمەوە ئەها ئەها کاکە ئەوە مەنجەڵەکەمە بە قوربانم. ئەی بۆ ناچیتەوە ماڵەوە؟ ی کورە من قەرزاری دنیا و قیامەتم بە قوربان هەرچی بازاڕ هەیە پارەی لای منە. ئەی باشە ئەی باشە تۆ خدری زیندە نیت؟ تۆ تێک چووی کوڕم شێت بووی خدری زینگەی چی؟ ئەی بیرێ نایە ئەو ڕۆژە لە سەکسەکە لەگەڵمان سەرکەوتی ئەها بۆ شەردەی پێنجزاری شیامێ هەتا باقیەکە مای تۆ دیار نەمای دابەزیم دنیا میا بەیەکا چواو دەروی تەکسی گەڕام نەمای نازم عەرز قوتی یای عاسمان قوتی یای چیو لێ هاو. ئەمە تۆی ها یەک دەقە. ئەوە چیەکەی؟ تەلەفون بۆ پۆلیس دەکەم. ئەی باشە خدری زینگە کوا تەلەفونەکە بۆ خەڵک ئەی هاوار. چەنە بازی خدری زینگە خدری زینگە منیش عەبدێکی ئەو خوایەم بەقوربان. ئەخە دە باشە ئەو ڕۆژە بۆ ون بووی ئەی دیار نەما یەک سەعات بۆت گەڕام. ئێ نابۆتی نارەسەنی نارجسن ئەو ڕۆژە کە داوبەزانم لەگەڵ دەرگام کردەوە نازانم کێ سەری مەنهۆڵەکەی دزی بوو ڕێک بە ئوفوقی کەوتمە ناو مەنهۆڵەکە بەخوا دوانزە ڕۆژ تەداوی پەراسویان کردم حەوەش پەراسوم شکابوو بەخوا شافیان پێڵەگرتمێکی ئا ئەمە نابوو. ئێوە شافی دڵ بە. نەبا بە پێ و ترت دەبڵ. ئەزانی چی مامە گیان ئێستا من داوای لێبوردن ئەکەم ئەو ئەو دەسانە و ماچەکەم. نا نا داوای لێبوردن مەکە. چی ئەکەی؟ تەلەفون بۆ پۆلیس دەکەم لای. بڕۆ ڕانەکەی کوری. ڕانەکەی. نایەڵم. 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 گەرمەساتە بەسەرهاتە سەیری کەن و پێبکەنن پڕ لە ساتە. وەحشی.